هەمیشە دەبێت یارمەتیە کەسانی دێکات ویستان پێی بێ ئەوەی داوامانێک یارمەتیدان هەزگرتن خۆشەویستە کاتێ یارمەتی دەکەم دڵ دەرون وارە دەستگرتن جوانترین و بەرزترین هەیە دەبێتە هۆی جوانی و ڕەفتارەکانمان خۆشەویست بوونمان کاتێک ڕێزدا دەوروبەرەکانمان دەگرین واتە ڕێز لە خۆمان دەگرین پێویستە ئەو کەسانی خۆشمان دەوێت ڕێز لە خەڵک بگرین. گوێزێکی ڕەفتارە باش دروست دەکەم بیتی لە پێویستی ڕاست دروست بۆیە هەموومان دەبێت ڕاستگۆ بین لە قسە و کردارەکانماندا ڕاستگۆی باشترین و جوانترین شەیە دەبێت لە هەمووماندا هەبێت. لێبوردەی یەکێکە لە باڵەکان ڕەفتارە باشە دروستەکانی داوای لەبێت دەستکردن لە خۆت باڵەکان کاتێک لێبوردە دوور دەبێت لە هەموو ڕق و پینە یەک بێزەرکردن هەمیشە لێبوردەی بە کاتێک دەبورم دڵ و دەروون ئارام دەکەم.